بڕگەی چوارەم، وەرگرتنی دەرچوانی ئامادەیە پیشەیەکان لە زانکۆکان و پەیمانگاکانی هەرێم. خاڵی یەکەم، یەکەمی دەرچوانی ئامادەیە پیشەیەکان لەسەر ئاستی پارێزگا لە کۆلێژی هاوتا بە پسپۆڕیەکەی لە زانکۆکانی هەرێم وەردەگیرێت بە مەرجێک تێکڕای نمرەکەی 80% کەمتر نەبێت ئەگەر تێکڕای نمرەت کەمتر بوو ئەوا دەتوانێت بە سیستمی پاڕالێل وەربگیرێت مەبەستمان لەم خاڵە بۆ ئەو بەڕێزانەیە کە لە ئامادەیە پیشەیەکان خوێندنیان تەواوەکەن ئەگەر یەکەمی سەر ئاستی پارێزگا بن واتە سێ یەکەمی ئاستی پارێزگا لە کۆلێژی هاوتا پسپۆڕێکی واتە هەر پسپۆڕێکی هەبێت لە ئامادەیە پیشەیەکان لە زانکۆکانی هەرێم بە هەمان پسپۆڕی وەردەگیرێتەوە بە مەرجێک تێکڕای نمرەکەی 80% کەمتر نەبێت واتە ناو دوو کەوانە خوا لە بەینی دوو کەوانە. تەڵەبەیەکی زۆر زۆر زیرەک و جدی بێت ئەگەر وانەبێت ئەوا تێکڕای نمرەکەی لەو ئاستە کەمتر بوو ئەوا دەبێت و دەتوانێت بە سیستمی پاڕالێل وەربگیرێت. خاڵی دووەم، یەکەم و دووەم و سێیەمی دەرچوانی ئامادەیە پیشەیەکان لەسەر ئاستی پارێزگا، ئەگەر تێکڕای نمرەیان 80% کەمتر بوو، ئەوا لە کۆلێژە تەکنیکیەکان لە بەشی هاوتا بە پسپۆڕیەکەی وەردەگیرێت بە سیستمی پاڕالێل. ئەگەر نمرەکانیان لە سەروو 70 بوو دەتوانن لە بەشە هاوتاکانیان لە پەیمانگە تەکنیکیەکانی زانکۆ پۆلیتەکنیکەکان بە شێوەی گشتی وەربگیرێن یەکەم و دووەم و سێیەمی دەرچووان لەسەر ئاستی هەردوو خولی یەکەم و دووەم و ئەژمار دەکرێن مەبەستمان لەم خاڵە بریتیە لەوەی دەرچووی ئامادەیە پیشەیەکان لەسەر ئاستی پارێزگا ئەگەر تێکڕای نمرەیان 80% کەمتر بوو واتە کەمێک تەمبەڵتر بوو ئەوا لە کۆلێژە تەکنیکەکان لە بەشە هاوتایەکانیان وەرەگیرێن بە پسپۆڕی خۆیان بەڵام بە سیستمی پاڕالێل واتە پارە چونکە نمرەیان 80% کەمترە هەرچەندە یەکەم و دووەم و سێیەمن بەڵام ئەو شتە نایخوا ئەبێ پارەی خۆت بدەیت ئەگەر نمرەکانیان لە سەروی حەفتا بوو دەتوانن لە بەشە هاوتاکانیان لە پەیمانگە تەکنیکیەکان لە زانکۆ پۆلیتەکنیکەکان بە شێوەی گشتی وەربگیرێن. ئەلێرەیا ڕوونکردنەوەیەکی بچووک هەیە کە ئەڵێت یەکەم و دووەم و سێیەمی دەرچووان لەسەر ئاستی هەردوو خولی یەکەم و دووەم ئەژمار دەکرێت. واتە ئەبێت هەموو قوتابیان خولی یەکەم و دووەمیان کۆتا پێهێنابێت، ڕیزبەندی کرابێت، ئەو کاتە یەکەم و دووەم و سێیەمی دەرچووان دیاری ئەکرێت. بۆ دڵگەرمی ئێمە و بەردەوام بوونمان ئەگەر ڤیدیۆکانمان بەدڵ ئێوەیە بینەرمان بن و لایک و subscribe ی channel ەکەمان بکەن comment مان بۆ بنووسن تا وەڵامی پرسیارەکانتان بدەینەوە. خاڵی سیام. چەند؟ سیام؟ سی چی بابە سی چی؟ وەڵا گۆتت سی. ئارێ غەزەب دەتوو بەس لێم گەڕێ وازم لێ بنە ئیشەکەم بکەم. وەڵای گۆتت سی. استغفر الله. بابە خالی دووەم دێ سێیەم نەک سیەم. وەڵا گۆتت سی. ئێ باش کاکە. بابە سێیەم باشە؟ سێیەم باشە؟ خاڵی سێیەم دەرچوانی ئامادەیە پیشەیەکان لە هەردوو خولی یەکەم و دووەم تەنها لە بەشی هاوپسپۆڕ لە پەیمانگەکان وەردەگیرێن بە مەرجێک تێکڕای نمرەکانیان لە حەفتا کەمتر نەبێت ئەگەر تێکڕای نمرەکانیان کەمتر بوو لە حەفتا یان تاکو حەفتا بوو ئەوا بەپێی ڕێنمایەکانی پاڕالێل وەردەگیرێن بە مەرجێک ژمارەی وەرگیراوان لە 25 پلانی وەرگرتن زیاتر نەبێت ئەم خاڵیان مەبەستمان لەوەیە هەموو دەرچووان بەبێ پلەی یەکەم و دووەم و سێیەم ئەتوانن لە بەشی هاوپسپۆڕی لە پەیمانگەکان وەربگیرێن ئەم بەڕێزانە ناتوانن درێژە بە خوێندن بدەن ڕاستەوخۆ لە کۆلێژ بەڵکو ئەبێت لە پەیمانگە لە بەشە هاوپسپۆڕەکانی خۆیان وەربگیرێن بە مەرجێک تێکڕای نمرەکانیان لە حەفتا کەمتر نەبێت واتە هەر دەرچوویەکی بەشی ئامادەیە پیشەیەکان کۆنمرەی لە حەفتا کەمتر نەبوو ئەوە ئەتوانێت بەردەوام بێت لە هاوپسپۆڕەکەی خۆی لە پەیمانگا بەبێ ئەوەی کێشەی هەبێت ئەگەر تێکڕای نمرەکانە لە حەفتا کەمتر بوو یان تاکو حەفتا بوو ئەوا بەپێی ڕێنمایەکانی پاڕالێل جارێکی تر وەرەگیرێنەوە بە مەرجێک ژمارەی وەرگیراوان لە 125 پلان پلانی وەرگرتن زیاتر نەبێت پلانی وەرگرتن مەبەست لە چییە بۆ نمونە هەر بەشێک 100 کەس وەربگرێ ئەوە 25 کەس لە دەرچوانی ئامادەیە پیشەیەکان ئەتوانن تەقدیمی بەشە هاوپسپۆڕەکەی خۆیان بکەن و وەربگیرێن لەبەرەوە زۆر وریابە تەمەڵی مەکە هەوڵدە نمرەکەت حەفتا و بەسەرەوە بێت چەندە نمرت بەرزتر بێ لە پلانی وەرگرتنە زووتر وەردەگیرێی بۆیە وریای خۆتان بن تەمەڵی مەکەن چست و چالاک بن هەوڵدەن نمرەکانتان بە شێوازێکی باش لە ئاستێکی بەرزا بێ تاوەکو بەبێ کێشە بەبێ پاڕالێل وەربگیرێن. خاڵی چوارەم، دەرچووانی ئامادەیە کشتوکاڵیەکان. ئەگەر کۆنمرەیان 75% و بەسەرەوە بوو ئەوا مافی وەرگرتنیان لە کۆلێژەکانی کشتوکاڵ لە زانکۆکانی تری هەرێم دەبێت لەبەر نەبوونی بەشی هاوپسپۆڕیان لە زانکۆ پۆلیتەکنیکەکان. لێرە تێبینیەک، جگە لە قوتابی خوێنکاری یەکەم و دووەم و سێیەم کە بەپێی ڕێنمایەکانی ئامادەیە پیشەیەکان وەردەگیرێن. لەم خاڵەیە باسی دەرچووانی ئامادەیە کشتوکاڵەکان ئەکرێت. چەند بەشێکمان هەیە لە ئامادەیە کشتوکاڵەکان ئەگەر کۆنمرەیان 75% بەسەرەوە بوو ئەوا مافی وەرگرتنیان لە کۆلێژەکانی کشتوکاڵ، ئەندازیارە کشتوکاڵەکان لە زانکۆکانی تری هەرێم ئەبێت، چونکە ئەم بەشانە لە زانکۆ پۆلیتەکنیکەکان بوونی نییە. ئەم پسپۆڕیانەمان نییە لە زانکۆ پۆلیتەکنیکەکان، لە زانکۆی سڵاحەدین، لە زانکۆی سلێمانی، لە زانکۆی دهۆک هەمانە، بەڵام هیچ زانکۆیەکی پۆلیتەکنیک بەشە کشتوکاڵەکانی تێدا نییە. تێبینیە بچووکەی کە لێرە نووسراوە ئەڵێت، جگە لە خوێندکاری یەکەم و دووەم و سێیەم کە بەپێی ڕێنمایەکانی ئامادەیە پیشەیەکان وەردەگیرێن. مەبەست لەوە ئێمە لە دەرچوانی ئامادەی پیشەیەکان وەرمانگرت یەکەم و دووەم و سێم چۆن ئەگەر نمریان 80% بەسەرەوە بوو لە کۆلێژە هاوپسپۆڕەکانی خۆیان وەرەگیرێن بەبێ سیستمی پارالێل، بەڵام سیستمەکانی دیکەش هەر لە خاڵی پێشتر ئەمە بە وردی باسی هەموویمان کردووە. مەبەست لەم تێبینیە ئەوەیە، بۆیە ئاگادار بن ئەتوانن گوێ لە بەشی پێشووتری ڤیدیۆکەمان بگرن لە خاڵی سێمە باسمان کرد بە وردی ئەتوانن لێی تێبگەن. ئەگەر پرسیارێک شتێکش هەبوو ئەوە لە کۆمێنتەکانتان لە خزمەتتان ئەبین. خاڵی پێنجەممان، دەرچووانی ئامادەیەکانی مامانی وەردەگیرێن لە بەشی ئافرەتان و منداڵبوون لە پەیمانگەی تەکنیکی هەولێر و سۆران و بەشی ژنان و منداڵبوون لە پەیمانگەی تەکنیکی سلێمانی لەسەر ئاستی پارێزگا. مەبەست لەم خاڵە ئەو بەڕێزانەی بەشی مامانی تەواوەکەن. دوو بەشمان هەیە یان دوو ناونیشانمان هەیە بۆیان کە ئەتوانن لەسەر ئاستی پارێزگایە وەربگیرێنەوە بە شێوەیەک ئەو بەڕێزانەی لە هەولێرن لە پەیمانگەی تەکنیکی پزیشکی هەولێر و لە پەیمانگەی تەکنیکی سۆران بەشی ئافرەتان و منداڵبوون هەیە و ئەتوانن لەوێ درێژە بە خوێندنەکەیان بدەن و لە شاری سلێمانیش بەشی ژنان و منداڵبوون لە پەیمانگەی تەکنیکی سلێمانی هەیە و ئەتوانن لەوێ درێژە بە خوێندنەکەیان بدەن. خاڵی شەشەم، سەبارەت بە دەرچوانی ئامادەیە پیشەیەکان تەنها لە ساڵی دەرچوونیاندا مافی پێشکەشکردنیان هەیە، واتە دەرچوانی ساڵانی پێشتر مافی پێشکەشکردنیان نییە. مەبەست لەم خاڵە ئەوەیە هەر قوتابی خوێندکارێک لە ئامادەیە پیشەیەکان تەواوی ئەکات ئەبێ ڕاستەوخۆ ئەو ساڵە تەقدیمی کۆلێژ و پەیمانگەی هاوپسپۆڕی خۆی بکات. ساڵانی پێشووتر پێیان ئەڵێن بای بای بۆ ماڵەوە لەبەرەوەی جێگەیان نییە بەڵکو ناشتوانن تەقدیم بکەن. قوتابیمان هەیە تەمەڵی ئەکات زۆر ماندووم با یەک دوو ساڵی ئیسراحەت بکەم دوای ئەوە خوا گەورەیە ئەچم خوێندنەکەم تەواوەکەم. نەخێر ناتوانێ ئەوە بکا بەڵکو ئەبێت زۆر بە چست و چالاکی هەرکە خوێندنی ئەم ساڵی تەواو کرد ڕاستەوخۆ پێشکەش بکات بۆ ئەوەی لە پەیمانگا و کۆلێژەکان بەردەوام بێت. بە هیوای سەرکەوتنتان خۆتان توند و تۆڵ بکەن، تەمەڵی مەکەن، بەردەوام بن لە خوێندنەکانتان. بۆ بەردەوامیمان، بۆ هاوکاری ئێمە، بۆ دڵگەرمیمان لایک و subscribe و comment بۆ channel ەکەمان بکەن. ئەزیزم پەنجەت بڤە نابێ لایکێکی بکە زۆر گران نی یەک لایکێک. بەڕێزان لە کۆتایی ئەم ڤیدیۆیە دوو ڤیدیۆ بۆ ئێوەی ئازیز پێشنیارەکەین کە پەیوەستە بە بابەت و وانەکانی ئەمڕۆمانەوە. هەر کامیانتان بەدڵ بوو تەماشای بکەن بینەری بن سوپاستان ئەکەین. ئارێ غەزەب دەتو بەس لێم گەڕێ وازم لێ بنە ئیشەکەم بکەم. بابە سێیەم باشە سێیەم باشە خاڵی سێیەم باشە باشە خۆ جوانکە خۆت ناشرینکە ئەو باشە ئەی هاوار سوتان کەکە ئێدە پێکە دە و سپلیتە پێکە سوتان برا کورەکەی پێت کردو خێرابە یاڵا.